بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ لە ناحیەی قەسرێی دەڤەری باڵەکایەتین دیارە ماوەی سێ ڕۆژە 116 کارمەندی کۆمپانیای پاککەرەوە لە تەواوی سنووری ئیدارەی سۆران نێردراونەتە ماڵەوە کۆمپانیا گرێبەستی لەگەڵ کۆتایی پێهێناون لە ئێستادا لە ناحیەی قەسرێی دەڤەری باڵەکایەتی گربوونەوەیەک هەیە بەشێک لە چالاکوانان و هاوڵاتیانی ناحیەی قەسرێوە کە بینن لە دیمەنەکان لە ئێستادا گربوونەتەوە داوای مافی ئەم کرێکارانە ئەکەن دیارە لە ناحیەی قەسرێ پێنج کرێکار نێردراونەتەوە ماڵەوە بێکار بوون دیارە ئەمانە هیچ کارێکی تریان نییە جگە لە لەو مووچەی کەوا هەیان بوو ئەگەرچی لە سێزدەی مانگی یەکی 2026 بەپێی بڕیاری ئەنجومەنی وەزیران کەوا واژۆی سەرۆکی دیوان ئومێد سەباحی بەسەرەوەیە بڕیاردراوە هەر کارمەندێک چی کۆمپانیاکانی پاککەرەوە نابێ لە 450 هەزار دینار کەمتریان پێ بدرێ مووچە بۆ هەشت کاژمێر کارکردن، بەڵام ئەبینین لە جیاتی زیادکردنی مووچە بەشێک لە کارمەندان کە ژمارەیان 116 کەسە لە سنووری ئیدارەی سۆران نێردراونەتەوە لە ناحیەی قەسرێش کە پێنج کەسن من بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر ئەو بابەتە ئەچمە لای ئەم کارمەندانە سڵاوتان لێبێتن هۆکاری ناردنەوە ماڵەوەتان چییە بۆ نێردراونەتەوە ماڵەوە؟ وەڵاهی ناردنیانەوە ماڵە گۆتیان هەنگوا دەرکراینە و حەمەلەکان حەلە ساز زیاد بن حەلە ساز عەمەلە قەسرێ زیاد بن بەچی بە عەکسەوە زۆر زیادە وەڵا هیچ زیاد نیە عەمەلە لە قەسرێ زۆر زیادە ئێستای دیکە بەخوا دەبی هەتا شەوان ئیشی بکەن ئەگەمە دەرکراینە تا ئێستا. ڕۆژانە چەند کاژمێر کارتان ئەکرد وە بژێوی ژیانتان لەسەر چیەوە؟ وەڵاهی جا بژێوی ژیان ئێمە لەسەرە و شارەوانیەیە و ساحێب ماڵ و منداڵین. چەند ساڵە کارەکەن لە کۆمپانیا؟ وەڵا ئێمە نێزیکەی هەندێک 11 ساڵە هەندێکیش 14 ساڵە. زۆر سپاس دەکەم. تیروپشکتان بۆ کراوە باسەکەن هۆکار چیە بۆ تیروپشکتان بۆ کراوە بۆ ناردنەوە ماڵەوە؟ تەقریبەی ئەو دوو مانگە بەو ئیشەی وەینە بە بیانوی ئەوەی کە عەمەلە زیادە ئەمەش پێش ئەو دوو مانگەی گۆتیان کاکە دوو عەمەلە زیادە ئەمە دوو عەمەلەمان لە سەحیسابی بەرکەی خۆمان پارەماندا دوو عەمەلیان بڵخۆ دەرکرد بەس گۆتممان با دوو عەمەلە مستەفید بن لەو پارەی بەس با دەرنەکرێن ئێستاش ئەڵێن پێنج عەمەلە زیادن یعنی قبوڵیەتی تێدا نییە بەو زستانەی بەو سەرمایەی بە تایبەتی بە نەبوونی بە فەقیری هیچ کەسەک ئەو ئیشەی ناکا ئەگەر فەقیر نەبی. هەمووتان نەبوونین خێزاندارن؟ بەڵێ هەموومان زۆربەی خاوەن خێزانین زۆربەی هەیە چار منداڵی هەیە بەخۆم منداڵێکمە هەیە یعنی ئینسانیەت مرۆڤایەتیت یعنی یعنی کو هەستت نەجوڵا کەسەکی وەکی من بێتە سەجادەی داوای 300 هەزاری بکە 300 هەزار بوو؟ 300 هەزار 300 هەزار خۆ دنیا پارەکن لەوانە داوا نەکردێ کاکە پاش چاردە ساڵ خزمەت یەعنی ئەتوو بێی بەو شێوەیەی حەقی من بدەی وەڵامی من بدەوە یەعنی قبوڵیەتی تێدا نیە بەڕاستی ئەمە بە فەقیری بە داماوی بەو پەڕی سەرما و گەرما ئیش ناکردی ئێستاش بڵێن بڕۆنەوە ماڵێ خۆ بەڕاستی غەدرەشی زۆر گەورەیە هیوادارم لایەنی پەیوەندیدار بە ئیشی خۆی هەستی هیچ داواکاریەکی گەورە نییە داواکاری مە گسکەترین داواکاری ئەوەیە کە بچینەوە سەری خۆ ئیشی خۆمان و تەواو ئەوانەش هەموو فەقیرن ئەگە فەقیر نەبی کەسە ویشەی ناکا بەڕاستی دەست و چاوتان خۆشبی زۆر زۆر سپاس پێویستە سەرۆکی حکوومەت خۆی بێتە سەرخەت ئەم 116 کەسی کە لە ئیداری سۆران نێردراونەتەوە ماڵەوە مووچەیان بۆ بگەڕێنرێتەوە لە جیاتەوەی مووچەیان کە بۆ زیاد بکرێت کە بڕیار وابوو لە 450 هەزار دینار کەمتر نەبێت پێویستە مووچەیان بۆ زیاد بکرێ و بگەڕێنرێنەوە من هاوڵاتیەکی ترم لەگەڵ ئەبێت وەکو چالاکوان کە ئەمڕۆ پشتگیری ئەم هاوڵاتیانە ئەم بڵێن پاککەرەوانە ئەکەن ئێوە چی ئەکەن گربوونەوەکەتان بۆ چییە و لەگەڵ شوێ هەوڵەدەن قسە بکەن؟ بەڵێ بەڕاستی ناحەقیەکی گەورەیە بەرامبەر مافی ئەو ژینگە پارێزانە ئەکرێ تا ئێستا ئەوانە پارێزگاریان لە ژینگە و تەندروستی ئێمە کردیە ناکرێ لە ئێستادا بیان نێرنەوە ماڵێ نان بڕاویان بکەن حکومەت کە بڕیارێکی دەرکردیە پێویستە دیراسەی کردبایە پێویستە پێشتر لەبەرچاوی گرپایە ناکرێت لەسەر حسابی ئەو کارمەندە بەڕێزانە معاشی ئەوانی دیکە زیاد بکرێ پێویستە ئەوانەش بگەڕێنەوە سەر دەوام و ئیش و کاری خۆیان ئەمە پاڵپشتیان نەکەین بە هەموو شێوەیەک لە پشتیانین. پارەی ئەوانەی تر لەسەر حسابی ئەوانە زیاد کراوە کە نێردرێنەوە ماڵەوە؟ بەڵێ کۆمپانیا گۆتیتی ئەمە کارمەندمان زۆرە پێمان دەرناچی بەو بودجەیە کە بۆمان دانرایە لۆیە بەنیازن ئەو کارمەندانە ئەو بڕە. یان پێنج کەسن دایاننایە کە بیان نێرنەوە ماڵێ لەسەر حسابی ئەوانە معاشی ئەوانی دیکە زیاد بکەن ئەوە ناحقیەکی گەورەیە بەڕاستی بەرامبەر مافی ئەوان ناکرێ پێویستە بە زووترین کات ئەو حەقیان لۆ بگەڕێتەوە. ئێستا ئێوە بەتەمای چین؟ ئەچنە کوێ دەنگی ئەوانە بگەیەنن؟ وەڵا ئەمە بەنیازین بچینە یەکەی ئیداری ئێرە لای مدیر نەحیا و هەروەها کۆمپانیا ئەو کۆمپانیا کە بەرپرسە لە پاکردنەوەی زبڵ و خاشاشی ئەو ناحیەی ئەچین بەدواداچوونەکەین لۆ ماف و لۆ گێڕانەوەی مافی ئەو بەڕێزانە. زۆر سپاس زۆر سپاس کارمەندانی ژینگە پارێز بڵین مافخوراوترین چینن کە موچەیەکی کەمیان پێدرێ کارێکی قوڕسیان پێکرێ گەر ئەوان نەبن شار و شارۆچکەکان لە تەواوی ئیدارەی سۆران و لە هەرێمی کوردستان بە ژێر زبڵ و خاشاک ئەکەون. بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە تا ئێستا مافی ئەم کرێکارانە وەکو پێویست بدا، جگە لەوەی کە مافیان نادرێ و مووچەی پێویستیان نادرێ بۆ بژێوی ژیانیان، ئەبینی بەو شێوەیەش بەشێکیان ئەرێنێنەوە ماڵەوە، پێویستە چارەسەری گرفتەکانیان بکرێ، نەنێررێنەوە، مووچەیان بۆ زیاد بکرێ بۆ ئەوەی بە مافەکانی خۆیان بگەن. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.